بەشێکی زۆر لە نووسەر و ڕووناکبیرانی سلێمانی بێدەنگیان شکاند و بە یەکێتیدا تەقینەوە. نووسەران و ڕووناکبیران و ڕۆژنامە نووسان سلێمانی بێدەنگی دەشکێنن و ڕایدەگەێنن. هێرشی کۆماندۆی یەکەتی بۆ سەردەستگای چاودێری و بنکەی گەلاوێش بە بێدەنگکردنی دەنگی ئازادی و ڕۆشنبیری و دژی مافی مرۆڤ و پایتەختی ڕۆشنبیری دەزانین. هەر لەمبارەیەوە نووسەران و ڕووناکبیران و ڕۆژنامە نووسان بانگەوازێک بۆ بەرقەرارببوونی ئازادی ڕادەگەێنن. ڕایدەگەێنن هێرشی کۆماندۆی یەکەتی و داگیرکردنی دەستگای چاودێری و بنکەی ڕووناکبیرانی گەلاوێش بەتوندی مەحکوم دەکەین. ئەو هێرش و داگیرکاریەی سەردەستگای چاودێری و بنکەی گەلاوێش بە بێدەنگکردنی دەنگی ئازادی و ڕۆشنبیری دەزانین. ئەمکارە بە دژی ئازادی و ڕووناکبیری و مافی مرۆڤ و پایتەختی ڕۆشنبیری لە قەڵەم دەدەین. هەروەها دەشڵێن لێرەوە داوا لە نووسەران و ڕووناکبیران و هونەرمەندان دەکەین. بەرامبەر ئەمکارە ناڕەوایە بێدەنگ نەبن و هەڵوێستی ئازادی و ئازایانەیان هەبێت. بەرامبەر بە پێشەلکردنی ئازادی و دەنگی ئازاد و سەربەخۆ.